ام قوتابیانە دەرچووی ئەکادیمیای سەربازی شاهانەی بەریتانین بۆ خولی 233 کە ژمارەیان 209 قوتابیە. ڕەنگە ڕۆژێک لە ڕۆژان هەندێک لەم قوتابیانە ببنە سەرکردەی هەندێک لە وڵاتان، چونکە لێرە وا باوە و دەوترێت زۆرجار سەرکردەکانی داهاتووی جیهان لە ئەکادیمیای سەربازی شاهانەی بەریتانی یەکتر دەناسن، ئەویش بەهۆی ئەوەی پێشووتر سەرکردەی زۆرێک لە وڵاتانی جیهان لەم ئەکادیمیایە خوێندوویانە. هەر یەکەیان لە وڵاتێکی جیاوازەوە هاتوون، ڕەنگە لە داهاتوو ببنە کەسانی یەکەمی وڵاتەکانیان، بۆیە زۆرجار پەیوەندی ئەم قوتابیانە وا دەکات لە داهاتوو پەیوەندی نێوان وڵاتەکانیان دروست بکەن. ئێرە ئەکادیمیای سەربازی شاهانەیە کە ناسراوە بە ساندهێرست. ئەمە ڕێوڕەسمی دەرچوونی خولی 233 هەمینە و 209 قوتابی لەم خولە دەردەچن. لەم ڕێوڕەسمەدا ناوی کورد و بارزانی لە نێو قوتابیان و ئەفسەرەکانی ئەم ئەکادیمیایە زۆر دەبیسترا، ئەویش بەهۆی ئەوەی قوتابیەکی کورد لەم خولەدا بەشداری کرد، ئەویش ئارین مەسرور بارزانیە. فەرماندەی باڵای هێزەکانی شانشینی یەکگرتوو لەم ڕێوڕەسمەدا بەشدار بوو. ئەو بەم شێوەیە قسەی لەسەر دەرچوونی قوتابیەکان کرد. زۆرینەتان وەک کەسانی مەدەنی هاتنە ساندهێرست و لە چەند مانگی ڕابرد و فێری بنەماکانی سەربازی بوون و زیاتر لەوەی خەیاڵتان دەکرد خۆتان بەرەو پێش برد، ئێستاش ئامادەن خزمەتی وڵاتەکەتان بکەن. بەڵام ئەمە کۆتایی پرۆسەکە نیە و تەنیا سەرەتایە. ساندهێرست باشترین بنەمای بە ئێوە داوە. ئەفسەرانی 22 وڵات لێرە لە نمایشەکەدان و خزمەتیان دەست پێ دەکات و پیرۆزباییان لێ دەکەم. هەروەها سوپاسیان دەکەم بۆ پەیوەندیە دۆستانەی لێرە دروستیان کرد کە خزمەت بەگەلەکانمان دەگەینێت. تا ئێستا ئێوە باشترینەوەی پەروەردەکراو و مەشەقپێکراوی ئەفسەری سەربازین، ئەرکی ئێوە خزمەتکردن و سەرکردایەتی کردنە. هیچ پابەندیەک گەورەتر نییە لەوەی خزمەتی وڵاتەکەتان بکەن و سەرکردایەتی کەسانی دیکەش بکەن هەمان کار بکەن. واتان کرخێزانەکانتان شانازی بە ئێوە بکەن و هەموو دەرفەتێکیشتان دەبێت لە ساڵانی داهاتوو وڵاتەکەتان شانازی بە ئێوە بکات. سیاسەتمەدارەکانی بەریتانیا بەشداری قوتابیانی کورد لەم ئەکادیمیایە زۆر بە گرنگ وەسف دەکەن. ئەکادیمیای ساندهێرست یەکێکە لە گرنگترین ئەکادیمیەکانی بەریتانیا و دروشمەکەی خزمەتکردن و سەرکردایەتیە بۆ کوردی و بۆ هەموو نەتەوەکان کە لەم خولە ئارین بارزانی دەرچوونی هەبوو. جێگەی شانازی یەکاتێک دەبینین لەم ئەکادیمیایەدا تابلۆیەکی گەورە و ڕەنگاوڕەنگ هەیە. ناوی هەموو ئەو شوێنانەی تێدایە کە بەریتانیا کردەوەی سەرباز تێدا کردووە و یەکێک لەوانە کوردستانە. مای شانازی دوای 100 ساڵ بەریتانیەکان شۆڕشی کوردیان لەناو برد، ئێستا قوتابیانی کورد دێن ئەم ئەکادیمیاو دەخوێنن. من شانازی دەکەم کە ئەمڕۆ لێرە ئامادە بووم. ئەگەر ساڵانە 5 پێشمەرگە لێرە بخوێنن، ئەوا بیر بکە دوای 10 ساڵی دیکە 50 پێشمەرگە دەکات کە لێرە ڕاهێنان دەبینن لە بەرزترین ئاست ئەمە جێگەی شانازیە. ئەم ئەکادیمیایە زیاتر لە 200 ساڵە بەردەوامە و زۆرێک لە سەرکردە بەناوبانگەکانی جیهانی پێگەیاندووە، بەتایبەتی سەرکردەکانی کەنداو، بۆیە زۆر جاریش پێیان دەوترێت شێخەکانی ساندهێرست. ساڵانە لە ڕێوڕەسمی دەرچوونی ئەم ئەکادیمیایە سەرکردە بەناوبانگەکانی جیهان بەشداری تێدا دەکەن. بۆ ئەم خولەش سەرۆکوەزیران مەسرور بارزانی بەشداری تێدا کرد. دلۆڤان عیمادەددین، کوردستان 24، بەریتانیا.